Delala çiyaye Dar hejîrokê Gem revînokê. سترانێکی زۆر خۆش بوو توانیت بە تەواوی دەنگی خۆت بکەیتەوە و بتوانیت لە ڕێی جوڵەکانەوە ئەوەنەی تر ببەخشی دەست خۆش سترانێکی زۆر خۆش بوو دەنگی تو زۆر باشە بەس دەنگی تە پڕ زەلالە خۆشە ساغ بی سەرکەوتوو بی. من بە تۆی جەمارێ. بەڵێ. سوپاس. منیش پێشم بەڵێ. دەبێ. پیرۆزە. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.